زانی چۆن ئەمەکە باسی ئەو پرسیارە دەستخۆش بکردت، ینی سەرۆکی جوڵانەوەینەوەی نوێ کەسێ بۆ کاندید بۆ پەرلەمانی کوردستان لەم خولەیەکی ئێستا هەیە، ینی بەتەنیا خۆی نزیکەی 105,000 دەنگی هێناوە. ئەو کەسانیشی کە دیارن دەنگیان بە سەرۆکی جوڵانەوەی نوێ داوە، ینی خەڵکی ناڕازی، خەڵکی مەنکوبن، گەنجانی بڵێم بەژمێنەت و بیرکاری ئەم وڵاتان، ینی گەنجانی تۆڕەن، گەنجانی بێئومێدکراون لەم سیستەم و دەسەڵاتە، ینی ئەتوانین بڵێین بە هەموو شێوەیە ئەو دەنگە ناڕازیانە بوون سەوتیان داوە بە سەرۆکی جوڵانەوە. لەبەرەوەی سەرۆکی جوڵانەوە کە هیچ بەردەوام تەعبیر لەو دەنگانە ئەکا کە پێی دراوە وە خۆی و ئەندامانی بڵێین جوڵانەوەکە وە پەرلەمانتارەکانیشمان لە پەرلەمانی کوردستان و عێراق ئەبێت داکۆچی بکەن لەو شەریحەی کە دەنگی پێداون، ینی بەڕاستی لەبەرەوە ئێستا هاوڵاتی چ ئومێدێکی بەم دەسەڵاتە هەبێ. ئێمە دوێنێ لە پەرلەمانی کوردستان تێگرتنی پێڵاو یاخود دەمدەستەواژانی کە باسی زۆر باشە، باسی ئەوە شەکەم. ئێستا ئێمە دوێنێ لە پەرلەمانی کوردستان سەرۆکی فراکسیۆنەکەمان یوسفێتی قسەکار ڕێگەی قسەکردنیان نەداوە، یعنی لەکوێ دنیادا هەبووە. من بەراورد دەگەم لە پەرلەمانی تورکیا، یعنی لە پەرلەمانی تورکیا کاتی عوسمان بایدەمیر بەرامبەر بە سەرۆکی پەرلەمان هەرچەند ڕێگەشی پێ نادا، ئەڵێ ئەوە پێچەوانەی بڵین نقطە نیزامی ئەوانەیە، ئەو دێت ئەڵێ کوردستان باسی کوردستانەکە کوردستان لە دڵی منایە بەم شێوە. یعنی ئەمە پەرلەمانتارەکانمان ڕێگەی ئەوشی پێ نادرێت کە بڵین ئێمە داکۆچی لە خەڵکەکەین، مافی خەڵک، مافی هاوڵاتی. ینی بەڕاستی پرسیارێکی مەعقولە کە ئەڵێ سەرۆکی پەرلەمان کە سەرۆکی گەورەترین دەسەڵاتی تەشریعی و یاسادانانە نابێ بزانێ هەرێمەکەی حکوومەتەکەی کە خۆی چاودێرە بەسەر یەو بکەی یاسا نابێ بزانێ داهاتەکەی چۆنە چینیە. پەرلەمانتار شێوی بنێتەوە لە ناو پەرلەمانە گرژی و ئاڵۆزی دروست بکات، ئەمە پاساوە بۆ ئەو کارە بکات. ئازانی چۆنە بۆچی پاس، ینی پاساوی چی؟ ئەمە لە پێشکەوتوترین وڵاتی دنیا پەرلەمانتارەکانە بینین، ینی لە ئەنجامی سراع و کێشەکانیان شەڕە کورسی لەگەڵ یەکەکەن، ینی لە پێناوی مافی خەڵکە شەڕە کورسی یەکەن. بەس لێرە لە پێناوی بەدەستهێنانی کورسیەکی پەرلەمانتاریە ئامادەن مافی هەموو خەڵک پێشێل بکەن. ینی بەڕاستی ئێمە بەبەستمانە پەرلەمان پەرلەمانتاران بە هەموو بۆچوونە جیاوازەکانیان ئەوە پەرلەمان بکەن بە ساحەی یەکلاکردنەوەی ململانەکانیان، ینی ململانە مەدەنیەکانیان. ینی قسەکردن چییە؟ تۆ قسە بکەی کە ڕێگەت پێ نەدەن. ینی بەڕاستی پارتی وێکێتی لە ساڵانی ڕابردووە دەیان هەزار خەڵکیان لێ کوشتووە. ئێمە سەنگەری بڵین شەڕی گەرم ئەگوازینەوە بە شەڕی سارد کە شەڕی مەدەنیە. کاتی سەرۆکی جوڵانەوە گەشت ئەڵێ بێدەنگ مەبن بەرامبەر پەرلەمانتارەکان لە بچووکترین شتەوە تا پێڵاو تێگرتنیش، بەڕاستی هەندێ بەرپرس لەم حیزبە دەسەڵاتداران نەک پێڵاو، بەڵکو حەقە سەرۆخوار بێن خەتە ناو تەنەکەی خۆڵەوە نەک، ینی بەڕاستی خۆشیان، ینی هەندێک لە بەرپرسانی ئەو دوو حیزبە تەیدی ئەو قسەی ئێمە ئەکەن. ینی کاتێک کە ئەونە گەندەڵی، کە ئەونە یاساشکێنی، کە ئەوندە کەرامەتی ئینسانی کوردیان پێشێل کردووە، مافی ئەوە ئەدرێ بە خەڵک، یان خەڵک ئەونە تووڕێلیان، ینی زۆر لەوە زیاتریان پێکە. دڵی خەڵکمان